وەڵامی گومانێکی موشریکینە لەسەر ئەوەی گوایە ئیمامی ئەحمەد ڕێگەی داوە تەبەڕوک بکرێ بە قەبری ڕەسوڵ اللە صلی اللە علیه وسلم. ئەوە بابەتێکە ئەمڕۆ قسەی لەسەر دەکرێەوەی هێنەوە. پێشەوەی بچینە سەرەوە بابەتە، الله جل جلاله لە قورئانا فەرمێ ما ئاتاکم الرسول رسول فخذوه، وایە ئەوەی رسول الله پێیاون ئەوە وەرگرن. نەیوتووە ما ئاتاکم الإمام أحمد فخذوه، وایە نەیوتووە ما ئاتاکم الإمام الشافعي فخذوه، وایە تێمە وەرەگرین کە لە رسول الله پێمان گەشتووە و تەئکیدین صحیحە ئەبۆ شێوەیە. و ئەگەر بۆمان دەرکەوت صحیح نییە چی لێکەین؟ دەستی لێبەرین، وەکو شافعی ڕەحمەتی ئەڵای لێبێ کە فەرمێ إذا رأيتم قولي يعارض قول رسول الله صلى الله عليه وسلم فاضربوا بقولي عرض الحائط. فەرمێ ئەگەر بینیتان من قسەیەکم هەیە، فتوایەکم هەیە پێچەوانەی فەرموودەیەکی رسول الله صلى الله عليه وسلم، بیان بۆ دیوارێ. وایە؟ کەواتە ئێمە ئیمامی ئەحمەد ڕەسوڵ اللە نییە هەموو شتێکی لێ وەرگرین. لە شتێکە نەی پێکا بێڵین نەی پێکاوە. هەندێ بەڵگەی پێگەشتووە لاواز لەسەر ئەو بابەتە وەری ناگرین و ئەڵێین نەی پێکاوە، بەڵگەکەی لاواز ئەبەو شێوە. یاخود بە دەمیەوە هەڵی ئەبەستن، ئەڵێن هەڵبەسراوە درۆیە. ئەم مەسەلەیە چەواشەکاری زۆر تیا کراوە. دوو بابەتیشە، یەکیان مەسحی قەبرەکەی رسول الله صلی الله علیه وسلم، یەکیان مەسحی ڕومانەی مینبەرەکەی رسول الله صلی الله علیه وسلم. ڕوونە ڕومانی مینبەر چییە؟ ڕومانی مینبەر بریتە لە ئەو قوبەی کە دانرێ بۆی دەستی بخەیتە سەر، ئەو وای پێڵێ. جارێ پێش هەموو شتێ حافظی عێراقی لەسەر ئەو بابەتە قسەکە، ئەڵێ یەک فەرموودەم نەدیوە لەسەر ئەم مەسئەلەیە ڕومانی مینبەر صحیح بێت کە هەیبووە مینبەری ڕسول الله صلی الله علیه وسلم. باشە، حەدیثێک هەیە وا بزانم لە مستدرکی حاکمە هاتووە، مستدرکی حاکمە هاتووە، هینەی گێڕێتەوە محەممەدی کوڕی زەیدی کوڕی عومەری کوڕی خەتاب یا زەیدی کوڕی محەممەدی کوڕی عومەری کوڕی خەتابە. ئەم حەدیثە ئەم ڕاویە لە ئەبو هورەیرەوە گێڕێتەوە. ڕوونی شامە کوڕی کوڕی محەممەدی کوڕی کوڕی عومەری کوڕی خەتابە. حەدیثەکە لە ئەبو هورەیرەوە گێڕێتەوە کە نەگەشتووە پێی. ذەهەبی لە تەحقیقی مستدرەکە ئەفەرمێ ئەم فەرموودەیە محمدی کوڕی زەیدی کوڕی عومەری کوڕی خەتابە، ئەفەرمێ منقطعە، ئەفەرمێ قەتعی تیایە، محمد نەگەشتووە بە ئەبو هوڕەیرە، بۆیە فەرموودەکە ضعیفە، صحیح نییە. ئەوەی کە لە مستدرەکە هەیە لەسەر چی؟ لەسەر ئەوەی کان رسول الله صلی الله علیه وسلم اذا خطب مسك رمانة المنبر، رسول الله صلی الله علیه وسلم کە خوتبە یاوە ڕومانەی مینبەرەکەی گرتووە. بۆیە حافظی عێراقیش لە تەخریجی احیاء علوم الدین ئەڵێ نەهاتووە بە صحیحی کە ئەسڵەن مینبەری رسول الله صلی الله علیه وسلم ڕومانەی هەبووبێ، بە هیچ شێوەیە نەهاتووە ئەبەو شێوەیە. ئەنجا گوایە ئیمامی ئەحمەد فتوای یاوە دەستهێنان بۆ ڕومانەیە و ماچکردنی تەمەسوحی دروست. پێش هەموو شتێ ئێمە بۆ هیچ شتێ نەهاتووە دەستبێنی پیاوە ماچیکی بۆ حەجەر لەسوەد نەبێت. باشە، جگە لەوەش چەندین فەرموودەمانێ رسول الله صلی الله علیه وسلم كان إذا خطب اتكى على عصا أو عود أو قوس، کە خوتبەیە یا گۆچانی پێ بوو یا سەیفێکی پێ بوو، عەفوەن، یا عەسایەکی پێ بوو، گۆچان یا قەوسێکی پێ بوو، کەوانێکی پێ بوو. خوتبەی لەسەرەوانە نەهاتووە بڵێ مسك رمانة المنبر یا وضع يده على رمانة المنبر. ئەم هەموو ئەمانە ئەم فەرموودانە ئاوا لە مێشکتا دانێ و جێگیری کە. دوایی بڵێ فەرەضەن هیچ کەس نەیتوانی بێ فەرموودەیەکمان بۆ بێنە لەسەر ئەم ڕومانەیە کە هەبوو، ئیگنا هەر هەبووە، بڵێ هەش بووە. باشە، مینبەری ڕسول الله صلی الله علیه وسلم کەی سوتا؟ کاتێ سوتا ئیمامی ئەحمەدە سجنا بوو، سەدەی معتەسەما سوتا نەما. ئێستا گەر یەکێ بڕوا تەمەسوح کا چۆنێک نەماوە، سوتا فڕێدرا، هەورە بروسکە ئەیدا لە مزگەوت، سووتانەکەی بەهۆی هەورە بروسکەوە بێ ئەیدا لە مزگەوت و سووتێن نەما. دەبڕ تۆ بیک. ئیمامی ئەحمەد چەند ساڵ دوا ژیاوە؟ 40 ساڵ دوا ژیاوە. چۆن فتوایە ئەڵێ بڕۆن دەست بەن لە شتێک و تەمەسوحی پێوە بکەن کە نەماوە؟ هەیە شتیوە؟ نییە شتیوە. لە مەسەلەکە تێبگەن. ئەمە وەکو تەئسیلێک لە سەرەتا. خاڵی یەکەم وتمان نەص نەهاتووە بۆ دەست لێدان و ماچکردنی هیچ شتێک حەجر ئەسوەد نەبێت. خاڵی دووەم وتمان ئەو دەقانەی هاتووە هەمووی فەرمی رسول اللە کەوتاری یاوە دەستی گرتووە بە قەوسەوە و بە شمشێرەوە و بە عەساوە. خاڵی سێیەم ئەو فەرموودەی کە هاتووە ڕومانی مینبەری گرتووە هەر حافظی عێراقی ئەشعەری خۆی ئەڵێ چییە؟ ڕشتی وا نەبووە. حەدیثەکەی نەمبیستووە. ذەهەبی لە تەحقیقی ئەوەی مستدرەکیشە ئەمە خاڵی چوارەم ئەڵێ مقطوعە و لا حجة فيه حجەتی پێوە نیە و ناکرێ بە بەڵگە. باشە خاڵی پێنجەم لە سەردەمی موعتەسەما مینبەر سوتاوە. هەڵن هەندێک ئەڵێن سەردەمی مەئموون لێی یاوە سوتاوە، موعتەسەمی تر ئەو کاتە هاتووەتە سەر حوکم تازەی کردووەتەوە خۆی مینبەرێکی دروست کردووەتەوە. خاڵی شەشەم ئیمامی ئەحمەد چۆن 40 ساڵ دوا واژی و فتوایە ئەڵێ بڕۆن تەمەسوحی پێوە بکەن کە نەماوە. کاش زانێ نەماوە. ئەمە شەش خاڵ بۆ جوابدانەوەی ئەو گومڕاییە. چونکە لەم بەینەیا ڤیدیۆیەکیان کردبوو ئەیوت ذەهەبی ئەڵێ ڕۆمانە و نازانم چی و جا خەڵکیش وایە زانی ڕۆمانەی هین ئەڵێ وەی عەسکەری هەڵیەنەوە. جەساسەتان دیبوو خۆ ئەم شتانە. ئێ باشە خاڵی حەوتەم ئەڵێین ئەگەر هەش بێ بە حەدیثیش صحیح بێ ڕۆمانەش هەبوو و ڕەسوڵڵا دەستیشی پێوە گرتوو ئیمامی ئەحمەدیش فتوای داوە تەمەسوحی پێوە بکە ئەوە چییە؟ ئاثاری رسول اللە. ئێمە لە قەواعیدەکانی تەبەڕوکا باسمان کرد. ئاثاری رسول اللە تەبەڕوکی پێوە کراوە توانی پێی بکەی. هەرچەنە ڕایەکی بەقوەت هەیە کە ئەڵێ نابێ پێوەی بکەی. ڕایەکی بەهێز هەیە. ئەڵێنەوە لە ژیانا بۆ پێوەی کراوە عارەقی و تفی و ئەوانەی. ئەڵێن لە ژیانیا بۆ دوای مردنی کەس نەچوە بیکە. ئێستا هاتووشە کە دوای مردنی کراوە بە ئاساریەوە ئاثاری کێشەمان نییە ولا ئاثاریەتی دروستە یان نا دروست ئێستا تۆ ئەتەوێ بڵێ چی یعنی بڵێ بڕۆن تەبەڕک کەن بە قەبری فلان و ئەمە بکەی بە قیاس بۆ یعنی یعنی ئەمانە لە ڕسول الله ئەچن و لە ڕێزەی ئەوانن ئەبێ شتیوە هیچ کەس لە سەحابە وای کردووە هیچ کەس لە تابعی وای کردووە هیچ کەس لە تابعی تابعی وای کردووە کەس نی کردووە بۆ ئاگاداری ئەو بابەتە طبعا ئیمامی مەرداوی لە کتابی ئینصافە ڕیوایەتێک گەهێنێ لە ئیمامی ئەحمەدەوە ڕەحمەتی ئەڵڵای لێبێ کە ئەفەرمێ ئەفەرمێ أجاز التمسح بالرمانة. ئیمامی ئەحمەد ئیجازەی داوە تەمەسوح بە ڕومانەوە بکرێ وقال لا يستحب التمسح بقبر النبي صلى الله عليه وسلم على الصحيح بل هو مكروه. دروست نییە دەست بێنی بە قەبری رسول الله بەڵکو صلى الله عليه وسلم چییە؟ مەکروهە. هەموو شێ مەکروهە. مەکروهیش لای ئیستیلاحی ئەوان زۆر جار مەبەستیان پێی چییە؟ مەبەستیان پێی حەرامە. فرم بەل یەکڕە. و لە کتابی مستوعبە لە فقهی حەنابیلە بە هەمان شێوە لە ئیمامی ئەحمەدەوە نەقلیەکە ئەفەرمێ قال أحمد إمام أحمد فرميتي أهل العلم كانوا لا يمسون قبره. بە هیچ شێوەیە ئەهلی علم لە سەردەمی ئێمەیان نەچوون تەمەسوح بکەن بە قەبری ڕەسوڵ الله صلی الله علیه وسلم. باشە بە هەمان شێوە ئەبو حارث گێڕێتەوە لە ئیمامی ئەحمەدەوە بە هەمان شێوە فەرمێ فەرمووی لە ئادابەکانی زیارەتی قبری ڕسول الله صلی الله علیه وسلم بریتیە لە چی؟ يدنو من القبر نزیکە بێتەوە لە قبرەکە ولا يتمسح به هیچ شێوەیە دەستی لێ نایە مەسحی ناکە و خۆی پێ هەڵناوەسیەوە ئەو بابەتانە. بل یقوم حذاءه ویسلم علیه بەڵکو ئەفەرمێ لە بەرامبەری ئەوەستێ و سەلامێکی لێ ئەکا. پاشان ئەفەرمێ وعنه ئەبو حارث گێڕێتەوە یعنی هەر لە ئیمامی ئەحمەدەوە ويتمسح برمانة المنبر رخص في ذلك. ئیمامی ئەحمەد ڕێداوە دەستبێنی بە ڕۆمانی منبەرەکە بەس بۆ قەبرەکە ڕێ نەداوە بە هیچ شێوەیەک. و هەر لە مستوعبە ئەفەرمێ سئل عنه یعنی پرسیار لە ئیمامی ئەحمەد کرا دەست بدەین لە قبری رسول الله صلى الله عليه وسلم عفوا لە ڕومانەکەی منبەری رسول الله صلى الله عليه وسلم فەرمووی لا أعرف عن هذا شيئا هیچم لەبارەیەوە نەدیوە جاب دروست بێ یاخود دروست نەبێ. دوو ڕیوایەتی هەیە بۆ ڕومانەکەش ڕیوایەتێکیان دروستە ڕیوایەتێکیان دروست نییە. تۆ چۆن جەزمەکەی بە دانەیەکیان کە دروستە بڵێ دروستیشە ئاثاری کێ رسول الله صلی الله علیه وسلم. واضحە ئەبەو شێوە ئەفەرمێ. و ابن تەیمیە لە مەجموعە فەتاویە تقریبا پێنج پەڕە لەسەر ئەم بابەتە ڕوا و یەکلایی ئەکاتەوە کە ئەفەرمێ ئەسڵەن ئەمە لە شیرکە. فەرمی حەنابیلەکان تەمەسوح بە قەبری ڕسول الله هەمووی لە شیرکیان زانیوە و و لێخۆشبوون بۆ خاوەنەکەشی نییە. ئەمە لەبارەی ئەو بابەتەشەوە. مەسەلەی سووتانی مینبەرەکە و نەمانی ڕومانەکەش هەر ئیبن عەساکیر خۆی گێڕێتەوە. ئیبن عەساکیر خۆی گێڕێتەوە کە خۆی ئەشعەریە و قەبریشە. خۆی گێڕێتەوە ئەڵێ ئەو ڕومانەیە سووتاوە نەماوە تاوەکو تەبەڕوکی پێوە بکرێ. بە هەمان شێوە هاتووە لە ئیمامی ئەحمەدەوە کە فەرمێ وەکو لە ئیقناعە ئەفەرمێ یکره التمسح بالقبر عندنا. هاتووە لە ئیمامی مەلیک مالیکەوە رحمەتی اللە لێ بێ ئیمامی مالیک ئەفەرمێ وكان مالك يكره التمسح بالمنبر كما يكره التمسح بالقبر. ئەڵێ مالیک ڕەحمەتی اللە لێ بێ ڕقی لێ بوو بە حەرامی ئەزانی دەست بێنی بە مینبەرەکە مەسحی بکەیت و بیەیتەوە لە خۆ وەکو چۆن ڕقیشی لەوە بوو کە دەست بەی لە قەبرەکە هەردووکی بە حەرام ئەزانی وەکو یەک سەیری کرد. باشە وأفرمي وقيل للأحمد قبر النبي صلى الله عليه وسلم يمسح يمس ويتمسح به قال لا أعلم هذا. شتی وام نەدیوە کەس مەسحی قەبری رسول الله بکا و دەستی پیا بێنێ. فەرمی قلت له فالمنبر. فەرمی پرسیارم لێ کرد ئەی منبەرەکەی؟ قال أما المنبر فنعم فقد جاء فيه. منبەرەکە بەڵێ شت هاتووە لەسەری کە ڕومانەیەکی هەبوو. ئێوە ژووتمان ئاثەواری رسول الله صلى الله عليه وسلم. ئەفەرمێ قال قلت له رأيت أهل العلم من أهل المدينة لا يمسونه فيقومون ناحيته فيسلمون عليه قال أحمد نعم. پرسیارکەرەکە فەرمی پرسیارم لێ کرد پێم وت ئەهلی عیلمم دیوە لە مەدینە کە دەستیان نایەوە لە مینبەرەکەی رسول الله صلی الله علیه وسلم بەڵکو لە ڕێکی قەبرەکەی وەستاون سەلامیان لێ کرد و ڕۆشتون. غەزالی لە ئەحیا علوم الدینە. غەزالی ئیمامیانە و حجەت الئیسلام و ئەشعەریە و ئەو بابەتانە هەمووی سەرگەن چیڵێ لە ئەحیا علوم الدینە لە مجەڵەد یەکە لاپەڕە 259 ئەڵێ ويدعو عند المنبر. توانێت دوعا بکا لە کوێ؟ لە لای منبەرەکەی رسول الله صلی الله علیه وسلم. قەبرەکەی تیا تیا نیە. خۆیان با بڕۆن سەیری کەن. ئەفەرمێ ويستحب له أن يضع يده على الرمانة السفلى التي كان يضع رسول الله صلى الله عليه وسلم يده عليها في خطبته. ومستحب دەست بخاتە سەر چی؟ سەر ڕمانەکەی خوارەوەی منبەر ئەوەی رسول الله صلى الله عليه وسلم دەستی لەسەر دانا. ڕمانی خوارەوە سفلان بەسی چیە؟ هی یەکەم قادرمەیە کە پێی هەڵەسێت و ئەڕواتە سەرەوە هەتەن دەسەگرێ بە شتێکەوە ئەڕوا. بڵێن ئەگەر سێ عودی هەبوو بێ بۆ محەجەرە ڕومانەیە لەسەر ئەم پایەی ئەخیر بۆ دەستی خستۆتە سەر و ڕۆشتە سەر. ئەفەرمێ ئەتوانێ دەستی پیا بهێنێ و ئەبەو شێوەیە. پاشان ئەفەرمێ ئەمە غەزالی واڵێ وليس من السنة أن يمس الجدار أو أن يقبله. فەرمێ سوننەت نییە دەست بێنی بە دیواری قەبرەکەیا، چونکە لە سەردەمی عومەری کوڕی عەبدولعەزیزە دیوار بە چواردەوریا گیرا و دەرگاشی نییە بچیتە ژوورەوە، سەقفیشی گیرا، دەرگاشی نییە بچیتە ژوورەوە، بە هیچ شێوەیە ناتوانێت. هەر چواردەوری کرا بە دیوار، ماڵەکە چۆن بووە لە سەردەمی رەسوڵ اللە ئاوا چواردەوری کرا بە دیوار نەما. کاتێک کە بینی حوجرەکەی عائیشە خاتوون درزێکی تێبووە، خەڵک لەو درزەوە چێتە ناوە بۆ لای سێ قەبرەکە، یەک دیواری گەورە و ئەستوور دروست کەن بە چواردەوری. لەو کاتەوە کەس نەچۆتە ناوی بیبینێ حەتا ئیمامی ئاجوڕی کە ئەمان نەزانین باشە لە سێسەتەکان ژیاوە باسی قەبرەکە ئەکا بۆمان باسی مامۆسای مامۆساکان یەکە کە دیویان و بۆیان گێڕاوە توتیانە سێ قەبرناوە لە پاڵیەکانی گنا کەس نەیدیوە لە دوا تاریخەوە نییە هیچ ڕسمێکیشی نییە هیچ شتێکی نییە بە خەیاڵی دروستیان کردووە ئەمە وان ئەوەش لە کیان وەرگتووە لە ئاجوریان وەرگتووە ئاجوڕی بە دەستنووس بۆ خۆی ڕسمەکەی کردووە لە شەریعە ئەڵێ سێ قەبرە ناوە لە پاڵیەکان بە دەستنووس کردوێتی لە کیتابی شەریعەیا هەر لە مەختوتەکەیا هەیە هەمووی لەوەیان وەرگرتووە نازانم کتێبی تر هەبێ باسی کردبێ بەس من ئەقدەمترین کتێب باسی ئەو بابەتی کردبێ هەر شەریعەی ئاجوڕیم دیوە ڕەحمەتی اللە لێ بێ لە مامۆستای مامۆستاکانی ئیتر تۆ بێ بڵێ وەڵا دەستێنان بە قەبرەکەی ئەمانە جا ئەم باسی چیش ئەکا و جیدارەی عومەری کوڕی عەبدولعەزیز دروستی کردووە کە تابعیە ئەفەرمێ دروست نییە دەستی لێی و دروست نییە ماچیشی کەی کێ واڵێ غەزالی جا دوای ئەڵێ چی؟ ئەڵێ بل الوقوف من بعد اقرب للاحترام بەڵکو وەستان لە دوورەوە سەلام کردن لێی بۆ احترام باشترە بۆت نزیکترە لە احترام یعنی بێ احترامی ئەگەر بچیتە پێشەوە خۆ بێنی بە دیوارا و دەستی لێ بێت تۆشتان بێ احترامیە بۆ رسول الله صلی الله علیه وسلم هەرەوە ناڵێ نا ولا يمس قبرا ولا حجارة فإن ذلك من عادة النصارى. دەست با لە قەبر نە دەست با لە بەرد، چونکە ئەوە عادەتی گاورەکانە. کێ وا ئەڵێ؟ ئیمامەکەی خۆیان بە گاوریان ئەزانێ. هەر ئیمامەکەی خۆیان کە غەزالیە، باشە ئەشاعیرە و قەبریەکانی پێ گاورە. جا بۆ قەبری ڕەسوڵ اللە وا ببرێ وا بڵێ، بۆ قەبری ئەوانی تر چی؟ باشە هەمان عیبارەت لە مجەڵەدی چواریشا دووبارە ئەکاتەوە. جا ئێستا ئەو شتی وای نەوتووە، ئێ بڕۆ بیخوێنەرەوە ئەحمەق نەزان. ئەوەنە جاهیل ناگەیان لە کتێبی مامەکانی خۆشیان نییە، بێ بڕۆی کتێبی مامەکانی خۆشیانیان بە دەرس پێ بڵێ ئەنجا زان چی تایە. ئاوان خۆ کاتی خۆی ئێمە باسی ئەساس تەقدیسمان کرد وتمان ئە بۆ شێوەیە لەگەڵ حەدیثی ئاحاد معاملە کا و عەقڵ پێشەخا بەسەریان وت کتێبی وای هەر نییە وت ڕازی شتی واشی نەوتوو کە باسی سنەوسیمانە کرد ئەوی شتی وای نەوتوو کتێبی واشی نییە کە باسی ئیجیمانە کرد شتی وای نییە کتێبی شوای هەشامووی ئەو کێشەکەیانە ئەوان نازانن ئیمامەکانیان کێن و کتێبەکانیشیان چیە تا تۆ قسەیان لەگەڵ ئەکەیت و تێیان گەیەنی ئەوجار لە خۆشیانەوە قسە ئەکەن. ڕیوایەتێک هاتووە لە کتابی سبل الرشاد والهدى هی صالح احمد الشامی کە بە هەڵە نەقلی کردو گوایە عەبدوڵای کوڕی ئیمام ئەحمەد پرسیارەکە لە ئیمام ئەحمەد لەبارەی تەمەسح بە قەبری ڕەسوڵ الله صلی الله علیه و سلم فەرمی ئەجازوه ڕێیان داوە. مەسح کردنی قەبری ڕەسوڵ الله. جارێ ئێستا باسمان کرد قەبری ڕەسوڵ الله دیار بوو؟ دیار نەبوو تا مەسح کرد. ئیتر چۆن ڕێی پێداوە؟ ئادەوی یعنی بزانم تۆڵی ڕێیان پێداوە. ئەو دیواری چواردە چ پەیوەندی بە قەبرەوەیە؟ چ پەیوەندی بە قەبرەوەیە؟ وایە نا؟ یان سێما تو اعتبار دانین بۆم دیوارە بە چواردەوری قەبری ڕەسوڵ الله صلی الله علیه و سلم. چونکە ئێستا ئەو دیوارە نەبێ و دیوارەکانی تر هەتاوێ نەبێ قەبرەکە دەرەکەوێ. وایە نا؟ یعنی دوای مەسحی تەمەسوحیان پێوەگەین. بابە سێ دیوار هەیە بە چواردەوریا. دیواری سێیەمیش دروست کراوە دواتر جگە لە دیواری ماڵەکەی خۆی و دیواری غوڕفەکەی و دیواری عومەری کوڕی عەبدولعەزیز. یانی تۆ ئەمە چۆنی تر توانێ بڕوا تەمەسوح کا بە قەبری ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم؟ چۆن ئەتوانێ؟ بە هیچ شێوەیە نیە. ئەسڵەن ئەڵێن ئیمامی عوثمانیش جیدارێکی دروست کرد. ئیتر تۆ چۆن ئەتوانی بڵێ ئەم قەبرە لەناو مزگەوتە کە بە چوار دیوار لە مزگەوت دابڕێنراوە؟ چۆن ئەڵێی دروستە دەستی لێ بەی کە نا پێی ناگەی برا کاکە مەلیکیش ناتوانێ پێی بگا ئێستا حالیان حەزەکەم بزانن ئەو جیدارەی عومەری کوڕی عەبدولعەزیز نەبڕاوە دەرگای نییە کەس ناتوانێ بچێتە ژوورەوە. مەگەر ببڕێ و لەناو ببرێ و ئینجا بچێ. کەسیش جورئەتی ئەوەی نەکردووە. چونکە عومەری کوڕی عەبدولعەزیز بۆ ئەوەی کرد و ئیتر کەس نەتوانێ بچێتە ئەو دیوە. هەموو تابیعیەکانیش لە عولەما لە سەردەمی خۆیان ئیجماع بوون لەسەر ئەوەی کە ئەبێ ئەو دیوارە بکرێ و کەس نەچێتە ژوورەوە. کرا. لەسەر داوا و وەسیەتی کێ کرا؟ رسول الله خۆی. لا تجعلوا قبري عيدا وصلوا علي أينما تكونوا فإن صلواتكم علي معروضة. فەرمووی حەسەنی کوڕی ئیمامی عەلی، ڕەسوڵ اللە فەرموویەتی، قەبرەکەم مەکەن بە عید، عید لە چیەوە هاتووە؟ معاوەدە، یەعنی زوو زوو بێنە لای، شتی وا نەکەن، زوو زوو بێنە لای، ساڵانە بێنە لای، ڕۆژانە بێنە لای، مانگانە بێنە لای، شتی وا نەکەن، سەڵاتم لەسەر بەن، لە هەر شوێنێ بێ سەڵاتەکەتان پێ مەگە. کاتێ وا ئەڵێ کە درزێ بووە و کابرایەک ئەبینێ ئەچێتە ژوورەوە، دوو جار سێ جاری بینە سەرێک سەری سێیەمی گرێ، نەچیتەوە ئیتر. ئەوە ئیتر ئیمامی عومەری کوڕی عەبدولعەزیز کە ئەوە ئەبینێ ئەو حاڵەتە زۆرە بێ ئیتر ئەیگرێ چواردەوری. ئەڵێ لەسەر ئەو فەرموودەی خۆی و هەموو علەماش متفقن لەسەرەوە و رسول الله صلی الله علیه وسلم خۆی فەرمووی اللهم إني أعوذ بك من أن يجعل قبري بعدي وثنا يعبد يعني تبرك و تمسحی پێوە بکرێ. ئیمامی ئەحمەد فەرمان بە شتێکە پێچوانی رسول الله صلی الله علیه وسلم. تەواو و ئێمە ئیمامی ئەحمەد ئەگەر ئەو بابەتەش هاتبێ لێوەی وەری ناگری. چونکە ما اتاکم الرسول فخذوه نەک ما اتاکم الامام احمد فخذوه ماذا اجبتم المرسلین نەک ماذا اجبتم امام احمد لە قیامەت ملزمین بە رسول الله خۆی وصلی الله وسلم کە قەدەغەی کردو ئەسڵەن قەبر بینا بکرێ و بەرز بکرێتەوە دەستی پیا بێنرێ و بچیتە سەری و زۆر لەسەری بمێنی ئەو شتانەی هەمووی قەدەغە کردو رسول الله صلی الله علیه وسلم. چۆن تۆ توانی بڵێ ئەمە شتێکی باشە بڕۆن بیکەن ئیمامی ئەحمەد ڕێی پێداوە و بە صحیحی لە ئیمام ئەحمەدەوە خۆی هاتووە لەبارەی تەبەڕوک بە قەبرەکەیەوە فەرموویەتی لا اعلم احدا فعله نازانم هیچ کەسێکم نەدیوە کردبێتی. ئیتر بۆیە گەر ڕیوایەتێکی کەش هاتبێ لێوەی بە صحیحی وتبێتی ڕێی پێداوە کە تەبەڕوک بکرێ یا تەمەسوح بکرێ بە قەبرەکەیەوە، ئێمە ئەڵێین چی؟ ئەڵێینەوە سەرەتا بووە کە لەوانەیە گەشتبێ بە کۆمەڵێ ئاثاری ضعیف، دواتر کە تەحقیقی کردووە بە حەرامی زانیوە. هیچ کەسێکیش بۆی نییە قسەی ئیمامێک کە لە ڕابردووە کردوێتی بیکا بە بەڵگە بەسەر ئەوانەی داهاتووشیەوە. ئێمە ئەوەی کۆتایی وەرەگرین. تەواو. وە هەر ئیمامێکیش هەر قسەیەکی هەبێ ی کۆتایی بێ ی ئەوەڵی بێ ی ئاخیری بێ پێچەوانەی فەرموودەی رسول اللە بێ پێچەوانەی فعلی صحابە و تابعی و تابعی تابعەکان بێ وەری ناگرین لێی و ڕێزیشمان.